من هەبوو لە قاعی سعد عەبدوڵڵا من ڕۆڵێکم دەرهێنا کچێک بووم ناوم ئارینا بوو تەمەنم 10 ساڵ بوو و لە هەندێران گەڕابمەوە بۆ کوردستان. گۆرانی دەڵێ لەسەر نیشتیمانی کوردستان و ئایمەکیت. زۆر سپاس، زۆر سەرسام بوو. هەر میلەتێک ڕابردووی خۆی فەرامۆش کات ئایندەشی نادیارە بێت. ئەم چالاکیە بە هاوکاری قوتابیان و مامۆستایانی قوتابخانەکەمان ئەنجاممانداوە کە چەند چالاکیێکی هونەری کللتوری فۆلکلۆرین ئامانجیشمان لە چالاکیەکان ئەوە بووە کە ئێمە نەوەی نوێ قوتابیەکانمان ئاشنا بکەین بە مێژووی زێڕێنی نەتەوەکەمان لە ڕابردوودا بۆ ئەوەی بتوانین هەنگاوەکانمان بە وردبینانەتر و بە باشتر بتوانین هەنگاو بەرەو ئایندە بنین و داهاتوویەکی گەشتر بۆ میلەتەکەمان بنیادنین. من لە پۆلیسەشم دڵخۆشم بەم فستیڤاڵە بەم کەلتورە ئاشنایە چونکە لە ڕگەی ئەمەوە ئەزان باز بە پیلانمان چۆشیان. من خۆشحاڵم ئەم فستیڤاڵەیان بکردینەوە دەستی مامۆستاکان ناخۆش بێت. ئەم ئیرۆ هاتنە سێرانێ لێدێ زارۆکێ من ji bo ez cewê wa bixeyirênim kە cewekî tavika û şînkayiya û ava ji xwe bimeşin bigerin derkevin kêfekê bikin xweşbîr bikin bilîzin yanî ew dexteke nefsî ser xwe hilênin. ئەم مەشاکلیا چێبوون بەخەس قامش و ئەم گەلێکی من دمالا دەمان و زارۆکەی مەدمالا دەمان و ئیر و ئەم دەکەتنە سەیرانی بڕاستی ئەم دخوازن زارۆکەی خوا و وەکە خۆشیگە بدنەوانە کێ خۆشیگە بدنەوانەژگی و ئەم ژگی ئەم لەتی کورد ئەم حەج سەیرانەتکن و حەج طبیعاتکن